لە چارەنووسێکی نادیارەوە بۆ کردنەوەی شەقامێک بە ناوی خۆیانەوە. شەقامی عەرەبان یان باشتر بڵین شەقامێکی ڕۆژهەڵاتی لە ناو پایتەختی ئەڵمانیا کە کاڵا و دوکان و کافتریا و چێشتخانەکانی ئەو هەستە دەبەخشێت کە لە شاری دیمەشق یان بەغدادا بیت. بەڵام لە ڕاستیدا ئەو شەقامە ناوی زۆنەن ئالێ و کەوتۆتە ناوەڕاستی بەرلینەوە. مهەنەدعاتر لە دیمەشقی پایتەختی سووریا ساڵانێک لە چێشتخانەیەکی بەناوبانگ چێش لێنەر بووە. ماوەی 3 ساڵە بۆ هۆی بارگرژی سووریاوە کۆچبەر بووە و لە ئەڵمانیا نیشتە جێ بووە. ئێرە بە شەقامی عەرەب ناسراوە، هەروەها ناسراوە بە جۆر و تامی خواردنەکانی. زۆربەی کڕیاران داوای خواردنە شامی و ڕۆژهەڵاتیەکان دەکەن. ئێمەش ئەو جۆرە خواردنانە ئامادە دەکەین کە کڕیاران داوای دەکەن. کڕیارانی عەرەب و ڕۆژهەڵاتی دەتوانن ئەو پێداویستیانەی لە وڵاتەکانیاندا هەیە لێرەش بیکڕن و باس لەوە دەکەن کە ئەو شەقامە هەستی ئەویان دەداتێ کە لە وڵاتەکانیانن. کاتێک سەردانی ئەم شەقامە دەکەم و هەز دەکەم لە سووریا، هەموو پێداویستەکانی خۆم و هاوسەر و منداڵەکانم لێرە دەکڕم، چونکە بازارێکی هەمە جۆر و بەرفراوانە و هەموو کەلوپەلی ناوماڵت دەست دەکەوێت. ئەم شەقامە بە تەنها بازارێک نییە بۆ ساختکردنەوەی کاڵای سووری و عەرەبی، بەڵکو شوێنێکیشە بۆ کات بەسەربردنی پەنابەران و ڕەوەندی عەرەبی لە بەرلین کە ژمارەیان کەم نین. یەکێک لەو پەنابەرانەی سەردانی ئەو شەقامە دەکات دەڵێت: کاتێک سەردانی ئەو شەقامە دەکەم واز دەکەم لە سووریا، هەموو پێداویستەکانی خۆم و هاوسەر و مناڵەکانم لێرا کڕم، چونکە بازارێکی هەمە جۆر و بەرفراوانە و هەموو کەلوپەلی ناوماڵ لێی دەست دەکەوێت. لە 3 ساڵی ڕابردوودا زیاتر لە ملیۆنێک پەنابەری سووری بەهۆی شەڕی ناوخۆی سووریاوە ڕوویان لە ئەڵمانیا کردووە. هەروەک پیشەی پێشوویان بازاڕ و دوکانی تایبەت بە خۆیان لە شارەکانی ئەڵمانیا کردوەتەوە و بەوەش هەزاران دەستی کاریان لە بێکاری ڕزگاریان بووە. شەوقی کانەبی، کوردستان 24، بەرلین، ئەڵمانیا.